بەڕێزان سڵاو. زۆرن ئەو شەهیدە سەرکردە گومناو و لەبیرکراوانەی کە تەنانەت گۆڕەکانیشیان ونە و خەریکن لە بیری نەوەکانی ئێستا و داهاتووش دەچنەوە. زۆرن ئەو پێشمەرگە شۆڕشگێڕ و خەباتگێڕانەی کە نە لە یادەوەری سیاسییەکان و نە لە بیر و یادەوەری و خەیاڵدانی نەوەی ئێستاکەدا ماون. ئەوان ئێستا تەنها لە ناو گۆڕە ونەکانی خۆیان و دێڕی کتێبەکاندان. ئیدی نە پەیکەرێک، نە شەقامێکی گشتی و نە باخچە و قوتابخانەیەک وەک وەفایەک بۆ ئەم سەرکردە شەهیدە گۆڕونانە وەک سەروەری و شانازییەک، وەک ڕەمز و سومبولی شۆڕش نەکراوە بە ناویانەوە، تا هیچ نەبێت یادیان زیندوو بێت لە لامان. ئازیزان نۆی چواری هەموو ساڵێک ساڵیادی گرتن و بێسەروشوێنکردن و لەسێدارەدان و گۆڕنکردنی هەردوو شەهیدی سەرکردە و نووسەر و پارێزەر و سیاسەتمەداری کورد شەهید عەلی هەژار و شەهید کاردۆ گەڵاڵییە کە هاوکات و هەمان ڕۆژە لەگەڵ ڕووخانی ڕژێمی بەعس و تێکشکانی پەیکەرەکەی سەدام وەک ئەوەی قەدەر لە هەمان ڕۆژدا تۆڵەی ئەوانی کردبێتەوە. بۆ ئەوەی لە یادمان نەچن، ڕووداو و مێژوو بە پێویستی زانی لەم بەروار و ساڵیادەدا و لە پاش تێبەڕبوونی 33 ساڵ بەسەر ئەو ڕووداوەدا چەند بەرنامەیەک لەسەر بەشداری و ڕۆڵ و کاریگەری و جێپەنجەی هەردوو شەهیدی سەرکردە لە شۆڕشی ئەیلوول و هەڵایسانەوەی شۆڕشی نوێ و دامەزرانی بزووتنەوەی سۆسیالیستی و چۆنێتی دەستگیرکردن و لەسێدارەدانیان ئەنجام بدات. پاشان قسەکردن لەسەر ونبوونی ڕۆڵی ئەم شەهیدانە لە نێوان لایەنە سیاسییەکاندا و وەفای شۆڕش و سیاسییەکان لە زیندووکردنەوە و بەرزڕاگرتنی ڕۆڵی ئەم سەرکردانەدا. چونکە ئەگەر لەلایەن ڕژێمی ئەو کاتی بەغدا و نەیارانی کوردەوە ئەم شەهیدانە گۆڕنکرابن، ئەوا لەلایەن هاوڕێ شۆڕشگێڕ و خەباتگێڕەکانیانەوە فەرامۆش و لەبیرکراون. بۆ قسەکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز برزو عەلی هەژار، کارگێڕی پێشووی مەکتەبی سیاسی حیزبی سۆسیالیست دیموکراتی کوردستان و وەزیری پێشووی گواستنەوە گەیاندنمان کردووە. کاک برزو گیان زۆر بەخێر بیت بۆ بەرنامەی ڕووداو مێژوو. زۆر سپاستان دەکەم. کاک برزو من پێم خۆشە سەرەتا لێوە دەست پێ بکەم سەرەتای بەشداری کاری سیاسی و هاتنە نێو شۆڕش و ئەزمموی سیاسی هەردوو شەهیدی سەرکردە شەهید عەلی هەژار و کاردۆ گەڵاڵی ئەگەڕێتەوە بۆ کەی و لە کەیەوە دەست پێ ئەکات؟ بەڵێ سەرەتا دەمەوێ ئەو شتە ڕوون بکەمەوە کە شەرەفێکی گەورەیە بۆ من کە باز لە دوو شەهیدی سەرکردەی بەرز بکەم کە هەڵبەتە یەکێکیان باوکمە بەڵام من هەوڵ دەدەم لێرە زیاتر لایەنە مێژوویەکە و وەکو خۆی باسی بکەم نەک وەک کوڕێک باز لە باوکی بکە هەڵبەتە ئەوەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە جگە لە درێژەدان بە خەباتی علی هەژار کە من بەردەوام بوومە دووەم کە کتێبێکم لەسەر نووسیوە و کتێبی دووەمیشم ئامادەیە و هەروها لەسەر خەباتی بزوتنەوەی سۆسیالست لە سەتای دامەزراندنیەوە لێکۆڵینەوەی دەرچوونم لە زانکۆ هەر لەسەر هەمان بابەت بووە بۆیە حەز دەکەم زیاتر بێلایەنانە باس لە ڕۆڵ و قارەمانەتی ئەو دوو شەهیدە نەمرە بکەم. زۆر باشە هیوادارین بەو بەو ڕۆحیەتە بێ. کەواتە بەشداری سیاسی ئەوان ئەگەڕێتەوە بۆ کەی؟ ئەزموونی سیاسی ئەم دوو کارەکتەرە سیاسییە گۆڕوونە لە کەیەوە دەست پێ ئەکات؟ بەڵێ ئەڵبەتە جیاوازی هەیە لە نێوان هەردوو شەهید چونکە بە حوکمی ئەوەی کە شەهید عەلی هەژار بە تەمەن لە شەهید کاردۆ گەڵاڵی گەورەتر بووە و هەروەها سەرەتای دەستپێکردنی شەهید عەلی هەژار دەگەڕێتەوە بۆ کۆتایی پەنجاکان لە ڕیزی پارتی دیموکراتی کوردستان کە دەستی بە خەبات کردووە و سەرەتا لە ڕێکخستنەکانی ناوشارەوە دەستی پێکردووە دواتر بۆ ڕێکخراوە پیشەیەکان هەنگاوی ناوە هەڵبەتە ئێستا لە شاری هەولێر و بەگشتی لە کوردستان بەڵام بە تایبەت لە شاری هەولێر و دەوروبەری ڕۆڵی عەلی هەژار دیارە کە ئەو کاتەی کە وەکو کادیرێک لە ناوچەی جوتیاراندا کاری دەکرد سەرەتای دەست پێکردنی لە ڕێکخراوی قوتابیان بووە دواتر لە ناوچەی جوتیاران تا لە پەیمانگای مامۆستایان کە دەستی پێکردووە دواتریش کە تەواو بە ئەمری فەرمانی گرتنی دەردەچێت لە سەرەتای شەستەکان. هەر لە ناو شاری هەولێر بووە خۆی نەداوە بەدەستەوە بەڵام بە حکمی ئەوەی کە خانەوادەکەی کە دایک و باوکی لە گوندی عوێنە کە سەر بە شاری هەولێرە 35 کیلۆمەتر لە شاری هەولێر دوورە ئەوسا ناحیە کە لیان نزیک بووە پۆلیس زۆر دایک و باوکی هەراسان دەکەن ناچار واز لە جوتیاری دێن و ڕوو دەکەنە شاری هەولێر و لەوێ خۆیان حەشار دەدەن کە ئەو ئەوەش دەبێتە بارقورسیەکی زیاتر بۆ شەهید عەلی هەژار. چونکە خۆی لە سەرەتادا خانەوادەکەی خانەوادەیەکی هەژار و کەم دەرامەت بووە. ئەم ئەرکەش زیاد دەبێتن بەڵام بەهۆی ئەوەی کە فەرمانی گرتنیشی دەرەچێ دانامەزرێت ئیتر لەبەر ئەوە دەست دەکات بە گڕ و تینێکی زۆر زیاترەوە لە خەباتکردن لە ناو ریزەکانی پارتی دیموکراتی کوردستان. لە ئاستی ئاستی بەشداری سیاسی ئەو تا کوێ گەشتووە یانی تا چەند پلەکانی سیاسی قۆناغەکانی سیاسی ئەو کات پۆستی سیاسی ناو شۆرشی ئەیلول و پارتی دیموکراتی کوردستانی بڕیوە؟ بەڵێ هەڵبەتە شەهید عەلی هەژار لە سەرەتادا لەبەر تەمەنی بچووکیەوە وەکو ئەندام وەرنەگیراوە دواتر کە دەبێت بە ئەندام و دوایی ئەبێ بە ئەندام لە یەکێتی قوتابیان و پلە بە پلەی حزبیەکانی بڕیوە تا دەگاتە ئەندامی ناوچە دوایی دەبێت بە لێپرسراوی ناوچە لە ناوچەی جوتیاران هەروەها لە ناوچەی ڕێکخستن لە دەشتی هەولێر بەردەوام دەبێت تا کاژێڕی لقی دوو هەروەها لە بوارەکانی پیشەییشدا دەستەی دامەزرێنەری کۆمەڵی هونەروێژەی کوردی بووە ئەندامی یەکێتی نووسەرانی کورد بووە ئەندامی یەکێتی مامۆستایان بووە دواتریش بووە بە لێپرسراوی لقی یەکێتی مامۆستایانی هەولێری ئەو کاتە لە بواری ڕۆشنبیریە زۆر بەشداری کردووە تا دوا پلەی حزبی دەگاتە ئەندامی سەرکردایەتی پارتی دیموکراتی کوردستان و لێپرسراوی مەکتەبی ڕێکخستنی پارتی دیموکراتی کوردستان تا مانگی دوانزەی ساڵی 1975. زۆر باشە کاک برزوو ئەو کات لەو دۆخی سیاسی ئەو سەردەمەیە دوو هێزی کوردی دوو لایەنی سیاسی کوردی باڵادەست بوون کە ئەوانیش پارتی دیموکراتی کوردستان و حزبی شوێی عراقی بوون. بە بڕوای تۆ شەهیدان عەلی هەژار و کاردۆ گەڵاڵی بۆچی نەبوونە شوعی و بوونە پارتی؟ لە کاتێکا گومان هەندێ جار لە نێو ڕیزەکانی پارتی دیموکراتە گومان لە شوعی بوونی عەلی هەژار کراوە. بەڵێ لە ڕاستە شەید عەلی هەژار دەتوانی بڵێ بیرێکی چەپێکی میان ڕەوانەیە هەبووە بەڵام زیاتر مەبەست لەو تەشخیسکردنەی کە پێیان وابێ شوعی بووە بڕوا ناکەم ئەمە جێگەی خۆی بکاتەوە. ینی ڕاست نەبووە نەخێر لەبەرەوەی علی هەژار کەسێکی نەتەوەی بووە کوردستانی بووە زۆر بڕوای بە مەسلەی کوردستانیەتەوە بووە پێم وایە ئەوسا حزبی شوعیش ئەو هەڵگری ئەو ئەفکارە کوردستانیە نەبووە زیاتر بۆیەش هەر لە سەرەتای شۆڕشی ئەیلولەوە خۆی لە ناو ڕیزەکانی پارتی دیموکراتی کوردستان دۆزیوەتەوە و ئەو گومانەی کە بەڕێزت ئیشارەتت پێدا ئەوە دەگەڕێتەوە بۆ ئەو ساڵانەی کە بە تایبەت لە ناوچەی جوتیاران و هەروەها لە ناوچەی ڕێخستن کە کاری دەکرد عەلی هەژار زیاتر بە بیر و ڕایەک کاری دەکرد، مەبەستی چاکسازی بوو لە ناو پارتی، لە ناو حزبایەتی. ئەوسا بە حوکمی شۆڕش هێزی پێشمەرگە دەسەڵاتی زیاتر بووە و هەمیشە هێزی پێشمەرگە تەدەخولی لە کاروباری حزبی کردووە. عەلی هەژار یەک لەو هەڵگرانەی ئەو بیروڕایە بووە کە هەمیشە خەباتی بۆوە کردووە کە کاری حزبایەتی و کاری پێشمەرگایەتی لە یەک جیا بکرێتەوە، کارە سیاسییەکان لەگەڵ کارە سەربازییەکان تێکەڵ بە یەکتر نەکرێن. بۆیە هەمیشە زۆر کات ڕەنگە ئەو کاتە بۆ لێکدانەوەی کۆمەڵێک خەڵک یا تەنانەت ڕەنگە بۆ نەیارەکانیشی تووشی ڕووبەڕووبوونەوە بووە لەگەڵیان. هەر بەو شێوازە لێکیان دابێتەوە. زۆر باشە تۆ سەرەتا ئاماژەت بەوە کرد کە تەمەنی شەهید کاردۆ گەڵاڵی بچووکتر بووە لە عەلی هەژار و درەنگتر ئەو هاتۆتە نێو نێو کای سیاسی و نێو شۆڕشی ئەیلوولەوە. کەواتە شەهید کاردۆ گەڵاڵی لە کەیەوە دێتە ناو سیاسەتەوە و چۆن دەست پێ ئەکات؟ بەڵێ. شەهید کاردۆ گەڵاڵی لە سەرەتای حەفتاکان دەتوانی بڵێ لە کۆتایی شەستەکانیش دەچێتە ڕیزی ڕێکخراوی یەکێتی قوتابیانی کوردستان. پارتی دیموکراتی کوردستان بەڵێ. پارتی دیموکراتی کوردستان. شەهید کاردۆ هەر لە سەرەتاوە خۆی هەڵگری بیروڕای چەپ بوو. و لە بیروڕای چەپیش مارکسی لینینی بوو. و کەسێکی زۆر ڕۆشنبیر و زۆر چالاک بوو. لە ئامادەی هەولێر ئەو کاتە گۆڤارێکیان دەردەکرد کە ئەو سکرتێری نووسینی بوو لە ساڵی 1972 بە ناوی گۆڤاری بیری نوێ لەوێ چەندین بابەت و وتاری بڵاو دەکردەوە. جگە لەوە شەهید کاردۆ جگە لەوەی کە وەکو پارێزەرێک نووسەر و ڕۆژنامەنووسێکی بەتوانا بوو و خاوەنی دوو نامیلکەیە زێدەبایی و عەلی شوون هەڵگر کە دەتوانین بڵێین نامیلکەی یەکەمیان زێدەبایی کە لە ناوەڕاستی حەفتاکان بە چاپی گەیان کە شەهید مەهدی خۆشناو بە نهێنی لە چاپخانەی شارەوانی هەولێر بۆی چاپ کرد کە زیاتر نووسینەکەی بۆ ڕێڕەوی مارکسیەت دەگەڕێتەوە بۆ مەسەلەی سوود و قازانج و گەڕانەوە. تا ئاستەکانی ئاستەکانی سیاسی و قۆناغەکانی حیزب چۆن ئەبڕێت شەهید کاردۆ و تا کوێ ئەڕات؟ شەهید کاردۆ زیاتر بەشداربوونی کاریگەری لە سەرەتای شۆڕشی نوێیە کە یەکێکە لە دەستەی دامەزرێنەری بزوتنەوەی سۆسیالیستی کوردستان لەوێوە دەست پێ دەکات تا بە نهێنیش کاتی کۆنگرەی بزوتنەوە گیرا سەرەتا وەکو سەرکردە دەستنیشان کرا دواتر لە کۆنگرە کە لە شاخ گیرا بە ئەندامی سەرکردایەتی هەڵبژێردرا بە حکمی ئەوەی هەردووکیان کە لە ناو شار بوون سەرپەرشتی ڕێکخستنی ناوشارەکانی کوردستان و باکووری عراقیان دەکرد هەردووکیان ناوی نهێنیان هەبوو شەید علی هەژار ئەوسا ناوی حەسیب بوو شەید کاردۆ گەڵاڵی ناوی سوارە بوو شەید کاردۆ گەڵاڵی زیاتر دوای دەرچوونی لە زانکۆ بەڵام خۆ علی هەژار و کاردۆ گەڵاڵی ناوی ئەسلی خۆیان نەبوو ئەوەندەی کە نازناو و کۆدی سیاسی ئەو کاتە بوو بەڵێ ئەوە کاردۆ گەڵاڵی وەکو ناوی تەواوی عرب عەبدولقەهارە بەڵێ علی هەژار علی عەبدوڵڵا عەلی بەڵێ دواتر نازناوی کەش هەڵەگرن جگە لەو نازناوی پێشووتر نەخێرەوە نازناو نەبوو حەسیب و سوارە ئەو ناوە نهێنیە بوو بۆ ئەوەی لە ڕێکخستن کە راپۆرت و نامەیان پێدەنووسی بۆ سەرکردایەتی و لە نێوان ڕێکخستنەکان بۆ ئەوەی کە هەر نامەیەک گەر دەستیش بگیرێت یا لە هەر کەسێکەوە نەزاندرێ حەسیب کێیە. زۆر باشە سوارە کێ بووە؟ باشە کاک برزوو تۆ لە لە کتێبی شەهیدی سەرکردە عەلی هەژار ژیان و خەباتی سیاسی ئاماژەت بۆ کردووە کە لە ساڵی 1964 پارتی دیموکرات کۆنگرە بەسێت بەڵێ شەهید عەلی هەژار لەو کۆنگرەیە خۆی هەڵبژێرد لەو هەڵبژاردنەیە تۆ ئاماژەت بۆ کردو لەگەڵ ئەوەی کە دژایەتی شەکرێت 126 دەنگ بەدەست دێنێ بەڵێ کێ دژایەتی کردووە؟ بۆچی دژایەتی عەلی هەژار کراوە لەو لەو سەردەمەیە؟ بەڵێ پێم وایە ئەگەر ڕاستکردنەوەیەک هەبێ ئەم هەڵبژاردنە هەڵبژاردنی یەکێتی مامۆستایان بوو کۆنگری یەکێتی مامۆستایان بوو. هەڵبەتە شەید علی هەژار دەگەڕێمەوە بۆ دواوە کە دەمەوێت دەستنیشانی ئەو کە چۆن چوو بۆ خانەی مامۆستایان کە وەکو خوێندکار دەست پێ بکا. با من من ئەوە بە پرسیارێک ئاراستەکەم بەس تۆ ئێستا وەڵامی ئەو پرسیارەم بەرەوە بەڵێ. دواتر قسە لەسەر هەژاربوونی عەلی هەژارەکەین بزانین ئەمە نازناوێکی بەڵێ. پرۆلیتاری بووە یاخود هەر لە ڕاستیە ئەم پیاوە پیاوێکی هەژار بووە بەڵام سەبارەت بەو بەو کۆنگرەی یەکێتی بەڵێ هەڵبەتە خۆت دەزانی لە ناو هەموو کۆنگرە حزبی و پیشەییەکاندا ململانێ هەیە. بەڵێ. بێگومان ئەو ساش کە ئەو ململانێ هەبووە ناشتوانی بڵێ سەرجەم مامۆستایانی ئەو کاتە کە لە کۆنگرەکە بەشدار بوونە بەو شێوازە بیریان کردبێتەوە کە دەنگ بدەن بە کوڕە هەژارێک بدەن چونکە بەڕاستی ئەو کاتە بەشێکی زۆر کە دەیتوانی خانەی مامۆستایان تەواو بکە لە خێزانی مامناوەند و دەوڵەمەند بوو خێزانی هەژار کەمتر دەیتوانی درێژە بە خوێندن بدات ڕەنگە ئەوە سەبەبێک بوو سەبەبی بیرکردنەوە و ئەفکاری حزبیانە تێدا بووە ئیتر خۆت لە هەموو کۆنگرەیەکیش تاقم و دەستە و ئەوانە ململانێیانە دروست دەبێت زۆر باشە گەر بچینەوە سەر ئەو پرسیارە ئەڵبەتە لە لە سەرەتای شۆڕشی کوردی و لە نێو ئەقلی سیاسی ئەو کاتە هەژاری جۆرێک بۆ لە شانازی بوون جۆرێک بوو لە شایستەیی بوون بە پێچەوانەی ئێستەوە کە هەمومان شانازی بە سەرمایەداری بوونی خۆمانەوەکەین ئەو کات هەندێک لە قەب و نازناو هەبووە کە پێشمەرگەکانی ئەو کات سەرکردەکانی ئەو کاتی نێو بزوتنەوەی سیاسی ڕزگاری خوازی گەلی کورد ناوێن لە خۆیان ناوە مەسەلەن هەژار و برسی و نەدار و ئەمە کۆمەڵێک نازناو بووە کە جێگەی شانازی بووە ئایا ئەم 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 لە قەبەی هەژار ئەم نازناوەی علی هەژار شەید علی هەژار. تەنها نازناوێک بووە بۆ بۆ ئینتیمابوون بۆ چینی پرۆلیتار و تەبەقەی خوارەوە یاخود هەر لە ڕاستییا ئەم پیاوە هەژار و نەدار بووە لە ڕووی بژێوی و دارایی و بەڵێ. خۆی خانەوادەی شەهید عەلی هەژار خانەوادەیەکی جوتیاری هەژار بووە. بەڵێ. نە خاوەن ئەرز بووە نا هیچ مولکێکیان هەبووە تەنانەت لە دێیەکەی خۆشیان. بۆیە زۆر بە هەژاری پەروەردە کراوە و لە خوێندن کە دەستی بە خوێندن کردووە لە قوتابخانە زۆر زیرەک بووە تا قۆناغی ناوەندی بەڵام لە قۆناغی ناوەندیە کە ویستویەتی بڕوات بۆ خانەی مامۆستایان ئەو ساڵانی کۆتایی پەنجاکان کە ڕۆیشتووە داوای کەفاالەتی 600 دیناریان لێکردووە باوکی شەید علی هەژار زۆر بە پەرۆشەوە بووە کە بتوانێ وابکە علی هەژار خوێندنەکەی تەواو بکە بەڵام لەبەر نەبوونی و نەداری نەیتوانیوە شتێکی وا بکە کە ئەو زۆرە کەفاالەتەی بۆ بکە بۆیە ڕۆژێکیان کە باسی دەکا لە ئاغای لای ئاغای دێ کە خوا لێخۆشبوو حەسەن ئاغا بووە. حەسەن ئاغا کابرایەکی زۆر ڕۆشنبیر بووە، یەکێک بووە کە لە یەکی دەی ساڵی 1946 قوتابخانەی لە ئاوێنە کردووەتەوە لەو دێیە و خوێندنی کردووە بە زۆر پێش بە ئیجباری و پێش هەموو کەسێک کچ و کوڕەکانی خۆی ناردووە. کچیشی بەشدار کردووە لە خوێندنا. مەرجیشی داناوە، ڕۆژانە خۆی چووە بۆ قوتابخانەکە کە لە ڕێڕەو ڕادەوەستن شتی بۆ باس کردوون چۆن پاک و خاوێن بن، چۆن بتوانن معامەلەی کۆمەڵایەتی لەگەڵ یەکتر بکەن و بۆ ئاگاداریت کە لە ساڵی 46 ئەو قوتابخانە کراوەتەوە لە ئاوێنە تێکەڵاو بووە. کوڕان و کچان بە یەکەوە بووە بۆیە ئەو کاتە تۆزێک ئاستەنگ بووە بۆ کۆمەڵێک خەڵکی ئەو سەردەمە بە بیرێکی دواکەوتوانەوە چۆن زۆر کات قوبڵیانە دەکرد تەنانەت کوڕەکانیشیان بڕوا بۆ قوتابخانە ئەسڵەن خوێندن لە خوێندن هەر لەو سەردەمانە اینجا کچ چۆن ئەبێ بچێ بۆ قوتابخانە بۆیە ڕۆژانە چووە بۆ قوتابخانەکە خۆی ئەو ئیرشاداتانیانی بۆ وتوەتەوە جگە لەوەش غیاباتی وەرگتووە هەر کەسێک کوڕەکەی نەچوو بێ بۆ مەکتب یا کچەکەی نەچوو بێ بۆ مەکتب جارێک دوو جار باوکی بان کردووە وەکو لێپێچینەوە وتێتی ئەم جارە دوو جاری تر غایب بێ غەرامەت دەکەم سزا دەدەم بۆیە و هەر کچێک ئەو کاتە کە لە مەکتب دەربچووە بۆە بۆ ئەو سەردەمە قاتێ جلی جلوبەرگی کوردی بۆ دەکرد کە ساڵ تەواو دەبوو خڵاتی قوتابیەکان خڵاتی قوتابی بە تایبەت هی کچەکان بۆ ئەوەی زیاتر هانیان بدات زۆر باشە کەواتە ئەم پیاوە ئەم پیاوە دەبێتە فریاد ڕەس و پاڵپشتی علی هەژار لەوەی کە خوێندن لە پەیمانگە تەواو بکا و بەڵێ ئیتر ئەوە کە باوکی شەهید علی هەژارەتی بۆی باس دەکا وەزعەکە ئەڵێ بەدەست ئەوە داماوم نازانم چی بکەم پێڵێ ئەڵێ بەیانی لە گەراجی ئاوێنە لە هەولێر چاوەڕێم کە لای کەس باسی مەکە من خۆم دێم دەبم بە کەفیلی علی هەژار دەچێ خۆی کەفاالەتەکەی بۆ دەکا لە خانەی مامۆستایان وەردەگیرە کە ئەوە دەبێتە گۆڕانێک لە ژیانی علی هەژار چونکە گەر وا نەبوایە ڕەنگە نەیتوانیبوایە خوێندن درێژە پێ بدا و بڕیاریش دەدا ئەو مامۆستای هاوڕێیەکی تریشی هەرکە وەردەگیرێ لە خانەی مامۆستایان مامۆستا ڕەوف و شوێنیان بۆ دەکاتەوە لە قسمی داخیلی و لە لای خۆیەوە مانگانە سەر و دینارێکیان بۆ تەرخان دەکا وەکو موچەیەک بۆی بتوانن درێژە بە خوێندن بدەن کە ئەچێ بۆ خانەی مامۆستایان عەلی هەژار بە کوڕێکی لادێی ڕەش و ڕووت هاتووە لە خانەی مامۆستایان وەربگیرێت و لە ناو کۆمەڵێک قوتابی دەوڵەمەند و دیاری ناو شاری هەولێر ئەم کوڕە هەژارە هاتووە ئیتر ئەو لەقەبە هەژارەی لەوێوە بەردەکەوێتن و هەمیشە شانازیشی بە هەژاری خۆیەوە کردووە. بەڵێ باشە کاک برزو جگە لە لەو ئاستی هەژاری کە ئاماژەت پێ کرد و دەستپێشی خوێندنی لە پەیمانگا دەوترێت شەهیدان کاردۆ گەڵاڵی و عەلی هەژار هەمیشە زیاتر وەک نووسەر و ئەدیبیش دەرکەوتون لەو کاتە مامۆستا زامدار لە ساڵیادی شەید علی هەژاردا دەڵێ ئەم پیاوە ئەدەب دۆستە زۆربەی شعرەکانی بێکەس و حاجی و پیرەمێرد و قانع و هێمنی لەبەر بوو. لە ڕووی بەشداری ئەدەبیاتی شەید علی هەژارەوە چۆن بوو؟ بەڵێ بەداخەوە ئێمە زۆر شتمان لەدەست و کە فەوتان لە دوای جیرانی شەهید علی هەژار ئەو بەڵگەنامانەمان نەما لە ترسی ئەوەی کە این نەبێت. شەهید عەلی هەژار جگە لەوەی ئەدەب دۆست بوو خۆشی دەستی نووسینی بەهێز بوو چەندین وتاری هەبوو بە تایبەت ئەو کاتە لە گۆڤاری هەولێر بڵاوی دەکردەوە لەگەڵ ئەدیب و شاعیران زۆر دۆست بوو بەردەوام لە هاتوچۆدا بوو لەگەڵ یەکێتی نووسەرانی کورد هەمیشە هەوڵی دەدا کە ئەو یەکێتیە ئەو کاتە ببێتە یەکێتیەکی نووسەرانی بەهێز و خاوەن سەربەخۆی و بیروڕایەکی تایبەتی خۆیان وەکو نووسەران هانی ئەدان. لە شعرا زۆر حەزی بە شعر خوێندنەوە و وەکو ئەو شاعیرانەی بەڕێزت ئاماژەت پێکرد کە زۆر موعجیب بوو پێیان. تەنانەت دواتر ڕەنگە وەکو لە باسە سیاسیەکەش بینە سەری هاوڕێیەکی زۆر نزیکی شاعیر مام هێمنی شاعیر بوو و لە هەولێر ئەو کاتە مەلا مەسعود بێبەش کە شاعیرێک بوو وێنەکەشی هەیە کە زۆر وای لێ هات بووە هەموو جارێک کە پێی دەگوت من بیرمە مناڵ بووم دەگوت علی تۆ ئەگەر دەست بە کتاب بڵاوکردنەوە بکەی دوای پێشی من دەکەویت چونکە ئەو کاتە زیاتر شعری حڕ بڵێن شعری هەجوو لەگەڵ یەک زۆر بەکاریان دەهێنا ڕاست زۆر باشە کاک برزوو لە لە دەڵێن لە 21 سی 1962 شەهید علی هەژار لەگەڵ ئەحمەد ڕەشوان و ئەحمەد شەریف و لەگەڵ یانزە قوتابی لە قوتابیانی یەکێتی قوتابیانی کوردستان لە بەشی باداوە لە هەولێر ئاهەنگی نەورۆزیان گێڕا و ئاگریان کردوێتەوە. بەڵێ ئەو کاتە هەڵبەتە بەپێی ڕژێمی ئەو کاتە ئاهەنگی نەورۆز قەدەغە بووە و هەر لە هەمان ساڵیشدا شەهید علی هەژار فەرمانی گرتنی هەبوو بۆیە لەگەڵ ئەو بەڕێزانە هەڵدەستن بە کۆکردنەوەی کۆمەڵی قوتابی لە باداوەی نزیک شاری هەولێر بەستی باداوەی پێ دەڵێن. لەوێ ئاهەنگی نەورۆز دەگێڕن و شانۆگەری کاوەی ئاسنگەر پێش دەکەن پێشکەش دەکەن و و شەهید عەلی هەژار لەوێ دەوری ئەکتەریش دەبینێ بەشداری کاریگەری دەبێت دەوری ئەکتەر دەبینێ دەوری زوحاک دەبینێ لەوێ ئاهەنگێکی جەماوەری گەورە ساز دەکەن بۆ یادکردنەوەی نەورۆز. عەبدولواحید خۆشناو لە وتارێکیا کە لە ساڵ ڕۆژی شەهیدان عەلی هەژار و کاردۆ گەڵاڵە نووسیوێتی ئەڵێ عەلی هەژار لە ساڵی 1964 زۆری هەوڵداوە ئەو دووبەرەکی نێوان باڵی مەکتەبی سیاسی و خوا لێ خۆش بوو مەلا مستەفا ڕوونەدات هاتوچوی زۆری کردوون لێوان هەردوو لایەندا زۆر کۆش و هەوڵیاوە و کە ئەو کێشەیە ڕوونەدات لەو کات لەو قۆناغە سیاسیە و ئەمەش وای کردووە کە لە کۆنگرە دەرنەچێ و نەبێتە ئەندامی لیژنەی مەرکەزی پارتی دیموکراتی کوردستان. بۆچی ئەو ئەو هۆکارە لە باتی ئەوەی پلە و ئاستی سیاسی ئەم پیاوە بەرز بکاتەوە دای ئەبزێنێت؟ بەڵێ خۆت دەزانی کە منافەسەیەکی حزبی دروست بوو ڕق و چینە کەوتە نێوان دوو لاوە ئەڵبەتە چاک و چۆنی کردنی لایەنی بەرامبەر لەسەر ئەو کەسە دەکەوێت کە لە لایەکەی ترە. بەڵێ بەڵام ئەم پیاوە بە ئاشکرا ڕۆشتووە بەڵێ چووەتە ماوەت لەگەڵیان و لیژنەیان مەبەستم دروست کردووە. لە محارەبە کردن تەنانەت بیرکردنەوەی بەداخەوە تا ئێستاش لە ناو پارتە سیاسیەکانی کوردستان بە هەمان شێوەیە من لەگەڵ تۆ لە یەک پارت و ڕێکخراوی سیاسی کار دەکەم و دۆستی زۆر نزیکتم بەڵام ئەگەر بڕیارێکم دا قەناعەتم بەو شوێنە نەما چوون بۆ شوێنی تر ڕەنگە تۆ قسەم لەگەڵ نەکەی ئێستا زۆر حاڵەتی وامان هەیە ئەوەش هەر بووە بە ئەوەی کە بۆ ئەو هەوڵە دەدا علی هەژار ئەڵبەتە علی هەژار لە حرسی مەسلەی کوردەوە لە مەسلە نەتەوەیەکەوە کە کورد یەک پارچە بێ دەتوانێت بەرامبەر دوژمن کاریگەر بێ داواکانی و مافەکانی خۆی بەدەست بێنێ ئەگەر بە دووبەرەکی بێ کورد زەرەر و زیانی لەکەوێ بۆیە بە هەموو شێوەیەک هەوڵیدا تا وای کرد کە سەرکردایەتی و مەکتەبی سیاسی و بارزانیش کە قەناعەت پێ بکەن بەڵێ با فرسەتێک هەبێتن ئەو گفتوگۆیە بکرێ ئەوە لە کۆتاییە کە ڕێگەیان پێدەدرێ وەفدێک پێک دێت ئەڕۆن بۆ ماوەت بۆ کۆنفراسەکە بەڵام بەداخەوە سەرکەوتوو نابن کە دەگەڕێنەوە ئیتر لە کۆنگرە بەشدار دەبێ ئەو هۆکارانە بووە هۆی ئەوەی کە علی هەژار لە کۆنگرەکە بەڵێ من ئەزانم کە کۆنگرەکە سەرکەوتوو نەبوو بەداخەوە بەڵام من باس لە ڕۆڵی شەهید علی هەژارەکەم کە ئەم پیاوە لایەنگری نەکردو لێوان دوو دوو ئیتیجا و دوو بەرە جیاوازەکەی ئەو کاتە. ئەوەندەی کە لە خەمی ئەوە بوو یەکێک بوو لەو کارەکتەرە سیاسیانی کە زۆر دڵخۆش بوو بە یەکگرتنەوەی حیزب لە 70 بۆ 71 و پێی وا بوو وتویەتی تر ئەوە کورد بوو بە یەک و ئەو جای تر توانین بە سەر بە دژمن شۆڕ بکەین بۆچی ئەم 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 هەڵوێستی علی هەژار هەڵویستێکی ئەخلاقیانەی سیاسیە بۆچی پۆستەکەی پێدا ئابزێت بەڵام پاش ناوبڕێک وەڵامی ئەم پرسیارم بەرەوە بەڕێزان ناوبڕێک وەرەگرین و دواتر بەردەوام بین.